زانکۆی چەرمۆ یەکەمین ڤیستیڤاڵی ساڵانەی کلتوری و هونەری خۆی ساز دەکات. یەکەمین ڤستیڤاڵی ساڵانەی کولتووری و هونەری زانکۆی چەرمووە لە قەزای چەمچەماڵ. سەرۆکی زانکۆی چەرموو باس لەوە دەکات، سازدانی ڤستیڤاڵی ساڵانەی کولتووری و هونەری لە زانکۆکەیان بۆ زیاتر دەرخستنی توانستی خوێندکاران و بەشداربوونیانە لە چوارچێوەی چالاکییە کولتووری و هونەرییەکان و هاوکاتیش پەرەپێدانە بە بەهرەکانیان. دیارە ئەم فیستیڤاڵەی کە ئەمڕۆ فیستیڤاڵێکی هونەریە، فیستیڤاڵێکی کەلتوریە، زیاتر ئەتوانین بڵێین گرنگیدانە بەلانی تەرفیهی خوێندکار، بەلانی خۆشگوزارانی خوێندکار لە ناو زانکۆدا. بەداخەوە خوێندکاری ئێمە چەند ساڵێکە لەم بابەتانە بێبەشە، هۆکارەکەیشی ئەوەیە کە زانکۆکە وەکو پێویست ژێرخانی نەبووە بۆ ئەم کارە. ئەمە ئەمساڵ وەکو تێستێک ئەمە یاریدەرێتی سەرۆکی زانکۆ بە کاروباری خوێندکاران پێی هەڵساون لەگەڵ کۆمەڵەی خوێندکاران و نوێنەرایەتی خوێندکارانە. بە هیواین ئەو پلانەی کە دامانناوە بۆ ساڵی ئایندە بتوانین جێبەجێی کەین ئەوەیە کە فیستیڤاڵێکی زانستی کەلتوری لەگەڵ یەکێک لە زانکۆکانی ناوەڕاست و باشووری عێراق جێبەجێ بکەین. خوێندکارانی بەشداربوو باس لە گرنگی ئەم جۆرە ڤستیڤاڵانە دەکەن و بە گرنگی دەزانن بۆ دەرخستنی تواناکانیان. ئێمە بەشداریمان لەم ڤیستیڤاڵە کردووە وەکو خوێندکارانی بەشی ئەندازیاری پرۆگرامسازی لە زانکۆی چەرمۆ لە زانکۆی چەرمۆ بەشداریمان کردووە هەڵساین بە دروستکردنی کۆمەڵێک ئەپ کە سوودی هەیە بۆ خوێندکاران و هەروەها بۆ چەند چین و توێژێکی تر بۆ نمونە یەکێک لە ئەپەکان کە دروستمان کردووە ئەپی کویزاتە کە تێیدا خوێندکار دەتوانێت تاقیکردنەوەی خۆی بکات و هەروەها تێیدا کە بابەتێک ئێستا زۆر زۆر ترێندە بەکارمێنە ئەویش کە زیرەکی دەستکردە کە تێیدا دەتوانێت بەڕێی ژیری زیرەکی دەستکردەوە پرسیار وەرگرە. گرنگە لەم جۆرە فستیڤاڵانە بکرێتەوە بە تایبەتی بۆ زانکۆ و پەیمانگاکان، کردنەوەی ئەم جۆرە فستیڤاڵانە زیاتر ناساندنی کلتوری پێشترە، سەردەمی چەند ساڵێک پێشترە بە نەوەکانی ئێستەمان. وەڵا زۆر گرنگە بە تایبەت ئێستا ئەمڕۆ بۆ من زۆر تایبەت بوو بە تایبەت ئێستا تابلۆکانم بەشداری پێکردووە و دڵخۆشم زۆر. پێشتر بەشداریت بە تابلۆکانت کردووە یان یەکەم جارتە؟ یەکەم جارم نییە پێشانگام کردووەتەوە و بەشداری پێشانگام کردووە و ئێستاش دووجار بەشداری فستیڤاڵەکەم. یەکەمین ڤستیڤاڵی کولتووری و هونەری زانکۆی چەرموو ڕازابووە بە کاری جوانی هونەری و کولتووری کە ڕەسەنایەتی ناوچەکانی چەمچەماڵ و کەرکووک و گەرمیان و سلێمانی بەرجەستە دەکرد.